تابلۆکانم تعبیری تایە، سروشتی تایە. لەسەر هەندێک لە تابلۆکانم تێکستەکانی خۆمی لەسەرە. هەندێکیان لەگەڵ تابلۆکەیە ئەگونجێت، بەڵام هەندێکیان ناوەکو کەرەسەیەک بەکارهێناوە و تێکستەکەم لەسەر نووسیوە. بانگراودی تابلۆکانیشم هەمووی ڕەشە، بۆیە ڕەشیشم بەکارهێناوە. ڕەش لەلای ئێمە هێمای شوم و خەمباریە، لەلای زۆربەی کۆمەڵگان هێمای شوم و خەمباریە، بەڵام لای من وانە، لای من جوانێکی یاوە بە تابلۆکانم، بە گوڵەکانم. بارز دەرئەکەوێ گوڵەکانم لەسەر تا بانگراوە ڕەشەکە. من عاشقی گوڵم، عاشقی ڕەنگەکانم، عاشقی گوڵم. گوڵم زۆر خۆشەوێ، لەبەرەوە گوڵ هێمایەکی جوانیە، هێمایەکە مرۆڤ کاتێک کە ئەچێ بۆ شوێنێک بۆ لە خۆشی و ناخۆشیە تۆ چەپکێ گوڵ ئەبەی لەگەڵ خۆتا بۆ ئەو مناسەبەی، ئایا خۆشی بێ ئایا ناخۆشی بێت.